بەناوی خوا جەماعەت لەسەر داواکاری یەکێک لە خوێندکارەکان ئەمێ ئەم پرسیارەی ئێرە حەلکەین بە شێوازی خشتەکەی کە دوو یەکەکەمان پێدۆزیەوە کە ئەمەشمان پێکرد بەزەم جارێن ئەماکەین سێرکەن لە main ەکەوە دەست پێکەین وەکو وتم هەموو کاتێ stack مان هەیە و چیشمان هەیە لێرەیە heap مان هەیە باشە و لەناو ئەمەشا چیمان هەیە طبعا ئەمە یەک هینە یەک file ە جێ کردێتەوە بۆی لاپەڕەکەەوە نەی نەبێت دوور درێژ ئەم کلاسە لەسەری ئەمەیە یعنی لەسەری ئەمەیە چیشمان هەیە static مان هەیە هاوتە کەواتە ئێستا ئێمە پێویستمان بە چییە پێویستمان بە stack heap لەگەڵ static ە ئەمە stack باشە ئەمە stack heap یش دروست دەکەین heap باشە لەگەڵ static static باشە لە main ەکەوە دەست پێکەین main S1 تعریفی کردووە ئەمە S1 مان تعریف کرد چی تایە student ی تایە object ی student ئەوە student باشە reference ەکە دروستەکەین ئەوە دروستمان کرد باشە ئەی لەناو student تا بێت چی هەبێت لەناو student تا variable ێکمان هەیە بەناوی a ئەمە a یەکسانە بە سفر default ەکەی سفرە integer ێکی b مان هەیە هیچی هی ستاتیک ئەوە b یەتە ئێرە b یەکسانە بە سفر باشە چکە static ە باشە constructor ەکەی جێ ناگەی لیای نەیخیتە ئێرە پێویست ناگە چیمان هەیە show data مان هەیە من لێرەیە بە بچووکی نووسم ئەنووسم ئەم سەهمە بۆ ئێرەیە ئاواهی show data چکە لە ناو ئەوەیە لە ناو show data چیمان هەیە sout ی a مان هەیە لەگەڵ sout ی b باشە ئەمە مەرزەمەی چوارەمە مەرزەمەی چوارەم لەسە ئیشی نووسراوە allocation باشە چی ترمان هەیە یەک ئەمە comment ە ئەمە هیچ نییە ئەمە comment ە باش ئێستا دوای ئەوە دوای ئەوەی کە ئەوەمان کرد ئینە سەر چی ئینە سەر دێڕی دووەم S1 dot show data ئەڵێ S1 dot show data بانگیکە ئەڵێ sout ی a بکە sout ی a ئەکاتە چی ئەکاتە سفر کەواتە output ەکەمان ئەکاتە چی ئەکاتە سفر ئێ sout ی دووەم ئەکاتە چی کاتە b b چەنە سفرە ئەوە کرما بە سفر دوکی کاتە سفر سفر تا ئێستا باشە سام جارە student یەک دقە جەماعەت ببورن ئا ببورن ببورن کاتێک کە دروستی ئەەکەیت وەکووتمان کاتێک کە دروستی ئەەکەی constructor ەکە run ئەبێ باشە کە object ێ وەرەگری constructor ەکە run ئەبێ باشە کە run بوو b plus plus ئەبێ باشە ئەمە دروستمان کرد object مان لێوەرگرت b یەکە بووەتە یەک ئەوە بوو بە یەک ئێستا داوای show data ئەگا باشە show data کەمان لە output ەکەی بێتە چی output ئەکاتە سفر و یەک باشە ئەمە سفر و یەک ئەوە دێڕی دووەم و یەکەم تاو ئێستا لەسەر دێڕی سێم S2 هەمان مەوزوع ئێستا چیمان کردەوە ئەوان نووسینەوە باشە student باشە سەهمێ دروست دەکەین ئینجا a سفر باشە لەگەڵ چی لەگەڵ b ئەچێ بۆ ئێرە لە بەرەی static ە باشە ئەمەش دروست دەکەین show data method ی show data لە ناو ئەم object ەیە چی تایە sout sout چی a لەگەڵ sout ی b باشە وتمان کاتێ object وەرەگرین constructor دیسان run ئەبێ b plus plus b یەکە خۆی چەنە یەکە ئەبێتە دوو ئەو بوو بە دوو باشە ئینجا ئەچێتە سەر چی S2 dot show data ئەڵێ زەحمە نەبێ S2 show data مەمەوکە a یەکەی چەنە سفرە ئەو بە سفر ئەی b یەکەی چەنە b یەکەی دوو ئەم جارە. 0 1 0 2. ئەمە output ی ئەم بەرنمەیە. با بیشی بینن بەو شێوەیە.